لە تەوەری دووەمماندا باس لە هۆکارەکانی توندوتیژی دژ بە منداڵ دەکەین و ئەو پاڵنەرانەی کە دەبنە هۆکاری دروستبوونی توندوتیژی لە منداڵدا. توندوتیژی ڕەنگە لە هەموو تەمەنێکدا هەبێ، بەڵام گەر منداڵ لە تەمەنێکی منداڵەوە ئەم توندوتیژی هەبێ، مەترسییەکی گەورە بۆ سەر ژیانی داهاتووی دروست دەکا و زۆر جار خێزانەکان پێوی دەناڵن. بۆیە پێویستە کاک ئەمڕۆ باس لەم بابەتە بکەین و ئێوەش زانیارییەکتان هەبێت سەبارەت بەوەی کە چۆن مامەڵە لەگەڵ منداڵی توندوتیژدا بکەین. باس لەم بابەتە دەکەین بە میوانداری خاتوو شنیار وشیار، پسپۆری کۆمەڵایەتی. خاتوو شنیار بەخێر بێی. سپاس دەکەم. سپاس بۆ ئامادەبوونت. یاخوا بەخێر بێی. دەستخۆشی بەرنامەکەتان دەکەم. با سەرەتا پێناسەیەکی توندوتیژی بکەین. بەڵێ. زۆر پرسیارێکی جوان بوو. سەرەتا پێویستە توندوتیژی بناسێنین. توندوتیژی چییە؟ پێناسەی زۆر زۆر بۆ توندوتیژی هەیە، بەڵام ئەوەی کە گرنگە ئێمە دەربارەی توندوتیژی بڵێن، هەر کارێک ڕاستەوخۆ یا خود ناڕاستەوخۆ، مادی یان مەعنەوی، کاریگەری بخاتە سەر ڕەفتاری بەرامبەر، کاریگەری بکاتە سەر لایەنی بەرامبەر، بە توندوتیژی هەژمارەکرێت. واتە توندوتیژی شێوازێکی ڕاستەوخۆی هەیە و شێوازێکی ناڕاستەوخۆی هەیە. واتە تۆ ئەتوانی بەڕاستەوخۆ، بۆ نمونە بە لێدانە، بە پیاکێشانە، بە قژڕاکێشانە، بە دەستڕاکێشانە، تۆ توندوتیژی بەرامبەر تاکی بەرامبەر ئەنجام بدەیت، بە تایبەتی منداڵ. لە هەمان کاتیشا ئەڵێ بە شێوازێکی ناڕاستەوخۆ لایەنە دەروونیەکە ئەگرێتەوە. تۆ بە قسە پێدانێکە، تۆ بە بۆ نمونە بە ها وشەی ناشرین بەرامبەر مناڵ بەکارێنی، یان ناوناتۆرەی، بڵێ ناوناتۆرێکی لێنێ، قسەیەکی ناشرینی پێڵی، ئەمانە چیە؟ کاریگەری دەروونی ئەخاتە سەر ڕەفتاری مناڵەکە. بێگومان لە ڕووی سایکۆلۆژیشەوە پێناسەیەکی فراوان بۆ توندوتیژی ئەنجام دراوە و ئەکرێت. توندوتیژی ڕەوشتێکی ماکییە، باشە، لە مرۆڤدا، لە هەمان کاتدا کاریگەری نەرێنی لە دوای خۆی بەجێ ئەهێڵێ. واتە لە ڕووی سایکۆلۆژیەوە وا پێناسەی توندوتیژی کراوە، ڕەوشتێکە لە ڕووی بۆ نمونە دایک و باوکێکە لە پەروەردەیەکی ناتەندروست بوون، لە ژینگەیەکی ناتەندروست بن، حەتمەن مناڵەکانیشیان کە گەورە ئەبێ، ئەگەر خۆی update نەکاتەوە، ئەگەر خۆی پەروەردە نەکات، بێگومان کاریگەری ئەخاتە سەر ڕەفتاری مناڵەکە و ڕەنگدانەوەی ئەیە لەسەر ڕەفتاری ڕۆژانەی مناڵەکە. واتە بەو شێوازە ئەتوانین پێناسەیەک بۆ توندوتیژی ئێمە پێناسەیەکی بۆ بکەین. لە هەمان کاتیشا پێناسەی زۆر زۆر بەرفراوان بۆ توندوتیژی کراوە، بەڵام بە شێوازێکی کورتی و بە شێوازێک پوخت ئەوەیە کە هەر کارێکی ناڕەوایە بەرامبەر تاکی بەرامبەر. خاتوو شریان، لە ناو ئێمەیا بە تایبەت چەند جۆر توندوتیژیمان هەیە، یاخود ئەو توندوتیژیانەی کە بە تایبەت بەرامبەر مناڵ ئەنجام ئەدرێن کامانەن؟ بەڵێ، شێوازەکانی توندوتیژی زۆر زۆرن بەرامبەر مناڵ و بەرامبەر هەر تاکێکی تریش ئەنجام ئەدرێ لەم ڕۆژەیا، بەڵام ئەوەی گرنگە کە ئێمە focus مان خستۆتە سەر چی؟ focus مان خستۆتە سەر مناڵ کە نەوەی دواڕۆژن، کە نەوەیەکن ئەتوانن خۆیان بەرهەم بهێنن، ئەتوانن داهێنان بکەن، ئەتوانن خۆیان دروست بکەن. شێوازەکانی توندوتیژی زۆر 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 زۆرن. شێوازی بۆ نمونە شێوازەکانی توندوتیژی بۆ نمونە لە ببورە شێوازەکان لێدانە، بەڵێ، شێوازە جەستەیەکانە، شێوازە دەروونیەکانە، پشتگوێ خستنی ئەم مناڵەیە. باشە، شێوازە جەستەیەکانە وتیشمان، لە هەمان کاتە باسمان کرد، پیاکێشانە، ڕاکێشانە، دەستگوشین، داخکردنە، ئەمانە هەمووی ئەچێتە ناو قاڵبی توندوتیژی جەستەییەوە یان فیزیکیەوە، ببورە. لە هەمان کاتیشا ئەو توندوتیژیانەی کە باس دەکرێت توندوتیژیە دەروونیەکان بوو کە پێشتریش ئاماژەم پێکرد، وەکو قسە و ناشرین. بۆ نمونە بە مناڵێک ئەڵێی هەر لە تەمەنێکی 3 ساڵیەوە، جارێ لە باخ لە دایەنگەیە دایکی پێی ئەڵێ، یاوە خود لایەنی دووەمی کە دەزگا پەروەردەییەکانە پێی ئەڵێ، وشەی ناشرین ئەڵێ سیس، باشە، یان ئەڵێ چەند قەڵەوە، ئەم مناڵە ناڕاستەوخۆ کاریگەری ئەخاتە سەر ڕەفتاری ڕۆژانەی. بەڕاستی جۆرێکە لە توندوتیژی. بەڵێ، ڕاستە. ئەم مناڵە ناتوانێت وەڵامدانەوەیەکی هەبێت، چونکە هەندێک مناڵمان هەیە گرفتی دواکەوتنی قسەکردنی هەیە، ناتوانێت قسە بە وازحی بکا، بەڵام لە هەمان کادا کاریگەری ئەخاتە سەری بە شێوازێکی ناڕاستەوخۆ، ڕەنگدانەوەی هەیە بۆ مناڵێکی تر، باشە، بە شێوازێکی تر. بۆ نمونە جاری وایە لە ماڵەوە دایکی ئەم قسە ناشرینە بەکارێنێ بەرامبەر مناڵەکە، ئەم بە کردار ئەیسەلمێنێ بەرامبەر بە مناڵێکی تر. واتە ئەمە شێوازەکانیەتی کە توندوتیژی باس ئەکرێ. یەکێ لەو شێوازانەی تری پشتگوێخستنی ئەم مناڵەیە، ئیهمالکردنی ئەم مناڵەیە. واتە تۆ وا ناکەی مناڵێک دەرچێت لەگەڵیا بی پەروەردەی بکەی هەمیشە. ڕاستە هەندێک دایک و باوک هەیە کارێکی زۆریان هەیە، کاتێکی کەمیان هەیە بۆ مناڵەکە. ناتوانن بە شێوازێکی پەروەردەیی منداڵەکانیان پەروەردە بکەن و لایان بن کاتێکی زۆر لە دایەنگە لە باخچە باشە لە قوتابخانە ئەمە چیە وا ئەکا لە مناڵەکە فەراغێکی بۆ دروست بێ کە فەراغەکەی بۆ دروست بوو هەندێک جار ئەبێتە هۆی چی ئەوەی کە توندوتیژی بەرامبەر مناڵێکی تر ئەنجام بدا ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە هۆکارەکەی بۆ ئەوە گەڕێتەوە کە دایک و باوکی ژینگەیەکی ناتەندروستیان زۆرجار بۆ بەرامبەر ئەم مناڵەیە. بەدەستهێنانی گرنگی و ئەهەمیەتی ئەو بەڵێ بەڵێ خێزانەی بەڵێ کە تیایەتی. بیزەبت ڕێک بۆ سەرنجڕاکێشانی خێزانەکەیەتی بۆ سەرنجڕاکێشانی ئەو دەزگا پەروەردەیەتی کە لێیەتی بۆ نمونە کە لە دایەنگەکانمانە زۆر کات ئەیبینین منداڵێکە هەمیشە ئەگری هەمیشە وڕکەگرێ توندوتیژی بەرامبەر مناڵی تر ئەنجام ئەیا ئەمە هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە ڕەنگە هۆکارەکەی بۆ ئەوە بگەڕێتەوە کە ئەم دایک و باوکە ناتوانن کاتی وەکو پێویست بۆ تەرخان بکەن بۆ مناڵەکە. باشە ینی باست لە گرفتی زمان گرتن کرد کە ئێستا ڕەنگە لای زۆرێک لە منداڵانە ببینێ هۆکاری ینی توندوتیژیکردن بەرامبەر بە منداڵ هۆکارێکە بۆ دروستبوونی ئەم گرفتانەی کە منداڵ پێوەی دەناڵێنێ و بەتایبەتیش زمان گرتن. بەڵێ زمان گرتن هۆکاری تا ڕادەیەک هۆکارێکی ڕێژەییە بۆ ئەوەی کە منداڵ توندوتیژی ئەنجام بدا بۆ؟ ئەتوانین بڵێین بۆ؟ لەبەر ئەوەی منداڵ ناتوانێ کە ئەو ڕەئو بۆچوونەی خۆی وەکو گەورە دەرببڕێ، ناتوانێ وەڵامدانەوەیەکی هەبێ بە شێوازی قسەکردن بۆ نمونە بۆ نمونە بڵێ ئەو دادەیە لێی یام یان ئەو مناڵە وای لێ کردم یان قژی ڕاکێشم ناتوانێت بیڵێ بە زمان بەڕاستی یان ئەوەتا خۆی گۆشەگیر ئەکات باشە لە کاتی پێویستە لە کاتێکا کە زانی کەس چواردەورەکەی ئاگای لێ نیە لە مناڵێکی تر ئەیا هەقی خۆی لێ سەنێتەوە یان ئەوەتا چیە هەر خۆی توندوتیژکار دەرەچێ بە ڕاستەوخۆ لە مناڵەکانی تر ئەیا بە ڕاستەوخۆ لە چواردەورەکەی ئەیا یاخۆ قسەی ناشرینی بەکار ئەهێنێ لەگەڵیان. باشە. خاتوو شنیان شوێنێک زۆر زۆر معەڕەزە بۆ ئەوەی کە مناڵ تیایا توندوتیژی بەرامبەر بکرێ ئایا تەنها هەر لە ماڵەکان یان لە دایەنگەکان یا لەو شوێنانەی کە قوتابیە تیایە مەسەلەن لە قوتابخانە ئا لەم شوێنانەیە یان شوێنی تریشمان هەیە کە یان زۆر جار مناڵی سەر شەقامەکانیش ئەبینین بەڵێ بەڵێ. بەڵێ زۆر پرسیارێکی جوان بوو دەستت خۆش بێت بێگومان خێزان یەکەم دەزگای پەروەردەییە بۆ پەروەردەکردنی مناڵ تۆ ئەگەر لە خێزانەکەتان نەتوانی مناڵەکەت پەروەردە بکەی بڕواتە بێ ئەڵێ ئەم چەپ بە دەستێک چەپڵە لێ نادری ئەگەر دەستەکەی تر هاوکارە نەبێ بۆ نمونە ئەگەر خێزان خۆی هاوکاری ئێمە نەبێ خۆی هاوکاری ڕێنماییکارە پەروەردەییەکان نەبێ ناتوانین ئێمە بەتەنیا بەڕاستی ڕەفتاری مناڵێک چارەسەر کەین بۆ لەبەرئەوەی جاری وایە تۆ ڕەفتاری مناڵەکە ڕێکەکەیتەوە لە دایەنگەیە لە باخچەیە لە مەکتەبە لە ماڵەوە وەکو خۆی لێتەوە بۆ لەبەرئەوەی من خێزانەکە هاوکار نییە لەگەڵتا یانی ئەمە یەکەم یەکەم دەزگای پەروەردەییە کە ئەوەی کە منداڵ توندوتیژکار بێت دووهەم قوتابخانەکانە باخچەکانە، دایەنگەکانە، باشە دادەکانمانن، خۆمانین، ڕێنماییکارەکانە، باشە ستافە هەموویەتی کە وا ئەکا ئەم منداڵە توندوتیژکار دەرچێ یان ئەوەتا منداڵێک دەرچێ هێمن و لەسەرخۆ بێ. تۆ بۆ نموونە لە ژوورەکەتایە باشە هەر ژوورێک 20 مناڵی تیا بێ هەر کێشەیەکی خۆت هەبێ هەر گرفتێکی خۆت هەبێ بە مناڵەکەی بڕێژی باشە واتە ڕقی ڕق و کینەی خۆت و عایلەی خۆت بە منداڵەکە ئەڕێژی ئێ بێگومان ئەمە کاریگەری خراپ ئەخاتە سەری تووشی جنێودانی ئەکا توشی قسەی ناشرینی ئەکا توشی لێدانی ئەکا یانی ئەمانە هەبێتە هۆی توندوتیژی شەقامەکان بۆ نمونە ئەو هەموو مناڵە ئەبینی کە بێکارن لە کاریان هەیە ببورن لەسەر شەقامەکانە دوورن لە خوێندن باشە دوورن لە ژینگەیەکی ماڵەوە لە هەمان کاتە کاتێکی زۆر لە دەرەوە بەسەر ئەبن بە ئیشکردن هەموو کەسێکیش ئەناسن هەموو تەبیعەتێک ئەناسن لە هەمان کاتە فێریش بۆ نمونە وشەی خراپ و فێری شتی خراپ ئەبن لە دەرەوە یانی ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە چۆن ئەڵێ توندوتیژی ئەنجام بدرێت. باشە بارودۆخی کۆمەڵایەتی و ئابووری کە لە کوردستاندا یان یەکێکە لەو گرفتانەی کە ئێستا زۆر دیارە و هەمانە ئەوەیە کە خەڵک باری ئابووری باش نییە دۆخی کۆمەڵایەتیمان دەبینین یانی چەندین کێشە و گیر و گرفت ڕۆژانە لەناو کۆمەڵگادا ڕوو ئەبەن و ئێمە ئەیبیستینەوە ئەمانە هۆکارێکن بۆ ئەوەی کە ئێمە توندوتیژی بەرامبەر منداڵ بکەین یاخود توندوتیژی زیاتر ببێت؟ بەڵێ دەستت خۆش بێ حەتمەن هۆکاری ئابووری کاریگەری زۆر زۆر لەسەر توندوتیژی بۆ چونکە لەبەرئەوەی ئەم ئەم خێزانە خۆی لە ئەسڵا باری ئابووریان ژێرخانی ئابووریان باش نییە باشە بژێویەکی ژیانیان نییە کە ئەم مناڵە بەکار ئەهێنن ئەچێتە سەر جادە ئەچێتە سەر شەقامەکان یاوەخود ئەچێتە شوێنێکە بۆ ئەو گونجان نییە تەمەنی یاسایی خۆی تێ نەپەڕانووە بێگومان ئەمە چی ئەکا ئەمە کاریگەری سلبی ئەخاتە سەر ڕەفتاری ڕۆژانەی کاریگەری سلبی ئەخاتە سەر ئەوەی کە کاردانەوەی خراپی هەبێ بۆ بۆ کۆمەڵگا بۆ هەر تاکێک لە تاکەکان. جار وایە مناڵێکیش داوای شتێکەکە یانی لە دایک و باوکەکە دایک و باوکەکە ڕەنگە بۆنەی باری ئابووریەکەوە نەتوانێت پێی بە توڕەبوون دەری ببا. بالزبط نەتوانێت ئەمە چییە ئەمە هەر ئۆتۆماتیکی لە مێشکی خۆیە ئەڵێ مادام من بارودۆخی ئابووریم باش نییە بژێوی ئابووریم باش نییە کەس وەک دایک و باوکم وەکو پێویست ناتوانن بژێوی دابین کەن بەڕاستی ئەم ئەچێت پەنا بۆ شتی تر ئەبات باشە نازانێ ئەمە خۆشی لە هەمان کاتا لە دەرەوە ڕووبەڕووی توندوتیژیە بێتەوە چاوی بەناو بە بە ڕووی کۆمەڵگایە ئەکرێتەوە بە ئەنواع بۆ نموونە تەبیعەت باشە ئەنواع شەخسیات یانی تۆ هەموو کەسێک بۆ نموونە لە کۆمەڵگاکەدا کەسێکی باش نییە کەسێک نییە کە باشی تۆی بوێ یان دەستت بگرێ ڕێنیشاندەرت بێ بێگومان ئەمە هەم خۆی تووشی توندوتیژیە بێ هەم توندوتیژی لە ڕەفتارەکانیا ڕەنگدەداتەوە. خاتوو شنیار جگە لەوەی کە هەندێک جار دایک و باوک بە بیانووی بارودۆخی خراپی ئابووری یاخود کۆمەڵایەتیەوە توندوتیژی بەرامبەر مناڵ بەکارێن جاری وا هەیە ئەم دایک و باوکە بە بیانووی پەروەردەکردنی جاری وا هەیە توندوتیژی بەرامبەر منداڵەکە بەکارێن بۆ نمونە لێی تووڕە ئەبێ یاخود وەکو باست کرد توندوتیژێکی دەروونی بەرامبەر ئەنجامەدا ئەمانە تا چەندێ تەندروستە؟ جا لە کۆنیشا ئەیان و بێ دایک و باوک سامی هەبێ. بەڵێ بەڵێ من لە ڕووی پەروەردەیەوە تا چەندێک تەندروستە؟ بەڵێ تۆ دەستت خۆش بێت هەر کۆمەڵگەیەک بە پێی سەردەمی خۆی بۆ نمونە ئێمە لە کوردستانە بە پێی کۆمەڵگەی خۆمان ئەمە ئەتوانین زیاتر قەرار لەسەر ئەو بابەتە بین بەڕاستی ئێمە کە باس لە توندوتیژی ئەکەین هەر توندوتیژیە یانی هەر توندوتیژیە تۆ بەرامبەر مناڵ بەکاری بێنی بۆ ئەوەی کە منداڵێک دەرچێ بێتەوە سەر ڕێی ڕاست نا هەرگیز ئەمە منداڵێک دەرەچێ منداڵێکی ڕق لێ بوو منداڵێک کە ڕقی لێت بێ منداڵە خۆشی نەی منداڵە حەزکات تۆ ئازار بچێژی بۆ لەبەری تۆ ئازاری دەرونی دیاوە تۆ ئازاری جەستەیی دیاوە تۆ بێزارت کردووە ناتوانیت بە شێوازێکی لێدان و پیاکێشان و هەڕەشەکردن و تەمێکردن و چاو سوورکردنەوە لێی تۆ بتوانین ڕەفتاری مناڵێک باش کەی نا تۆ گوێگر بە بۆی باشە okay با ئەو تێنەگا با ئەو نەزانێت با ئەو تێنەگا لەو کاتەیا لە تەمەنێکی بچووکایە بۆ نمە پێنج ساڵە باشە شەش ساڵە تا دە ساڵیش باشە تۆ لە تەمەنێکا نییە تۆ بتوانی وەکو تۆ مامەڵە بکا وەکو تۆ ڕەفتار کا تۆ گەورەی تازە تەمەنێکت تێبڕانەوە بەڵام ئەو مناڵە تۆ ئەبێ ڕێنیشاندەری ئەو مناڵە بی. شتێکیش تێناگات منداڵ. بیزەبت ئەزانی چۆنە خاتوو هۆنیا تێئەگا تێگەیشتنەکەی چۆنە بەپێی ئاستی خۆیەتی بەپێی ئاستی خۆیەتی ناتوانێ هەموو شتێکت لێ وەرگرێ ڕاستە جاری وایە ئەڵێ هەر سەرت بۆ لەقێنێ بەڵێ وایە بەسەر چاو بەسەر چاوم ڕەفتارم باشەکەم تەواو باوکە گیان تەواو دایکی بەڵام هەر ئەو دەقەیە بڕواتە بێ لێو ئەڕا بلم لێو ئێتە دەرەوە لە گوێچکەیەوە ناتوانێ پێی هەزم ناکرێ بۆ ئەو تەمەنە تەمەنی ئەوەیە کە غەڵەت بکە باشە یعنی هیچ مناڵێکمان هیچ تاکێکمان پێ ئەوەی غەڵەت نەکا ناتوانێ خۆی دروستکا بەڕاستی ئێمە ژامومان وابووین بەڵام ئێمە ئەبێ خۆمان update کەین ئەمێ خۆمان پەروەردەکەین ئەگەر تۆ ڕێنمایی کار بی ئەگەر دایکێک بێ خانمێک بێ لە ماڵەوە بێ هیچ ئیشێکی نەبێ ئەبێ تۆ خۆت هەر پەروەردە بکەی باشە ماشەڵا فەیسبوک و یان ئەم ئەم page انە هەیە کە دەربارەی بەڵێ دکتۆر کەریم و هەندێک دکتۆرمان هەیە زۆر باشن لە بواری پەروەردەکردنی مناڵە باشە تۆ بتوانە سوودی لێ وەرگرە بەڕاستی یعنی قەچێکە با لە ماڵەوە بی ئەڵێی من کەس کەسێک نیم ئەکادیمی بم کەسێک نیم لە دەزگایەکە کار بکەم قە نا نا لەوانەیە تۆ بتوانی زیاتر کەمی ئاستی زانیاریەکانیشمان نابێتەوە ئەوەی کە ئێمە خراپین لەگەڵ مناڵەکانە. ئەکید بە ئەکید بە تۆ ئەگەر کەمی زانیاریت هەبێ و نەتوانی خۆت update کەیت بەڕاستی ڕۆژانە نەک بڵێم هەفتانە ڕۆژانە ناتوانی منداڵێکی تەندروست پێک بهێنیت بۆ کۆمەڵگا. زۆر باشە خاتوو شنە با باسی خێزانی دووەمی منداڵ بکەین یان ئەو خێزانانەی کە گەورەن زۆر جار منداڵ تێیدا قوربانیەکی گەورەیە ینی زیاتر ڕووبەڕووی توندوتیژیە بێتەوە بە پێوی کە کەسانێکی بەتەمەن ڕەنگە لە خێزانەکەیا هەبێ یاخود وەکەوەی کە بەڕێز ئاماژە کرد لە ناوەندێکی پەروەردەی ئێستا خۆت کارەکەی جار وایە لە ناوەندە پەروەردەیەکانە کە ژینگەیەکی تری منداڵ و تێیدا دەمێنێتەوە بە هەمان شێوە هۆکارێکە بێ بۆ توندوتیژی ئەمانە گەر باس بکەیت و ڕوونکردنەوەی لێ بێ کە ئەمانەش هۆکارێکن بۆ ئەوەی کە توندوتیژی زیاتر بەرامبەر بە منداڵ بکرێت؟ بەڵێ خاتوو هۆنیا بۆ نمونە لە خێزانە کەسێکی تایە تەمەنێکی گەورەی هەیە تەمەنێکی بەڕێ کردووە باشە تۆ ئەبێ بێگومان ئەمە ئەمە هەنا باڵانسیەک ڕائگرێ لە نێوان خێزان و لە نێوان مناڵ و لە نێوان کەسێک کە بە تەمەن بێ تەمەنێکی بەڕێ کرد بێ لە ژیانە تۆ ئەبێ دایک و باوکێکی هۆشیار بی لەو کاتەیە باشە یعنی تۆ ئەبێ وا بکەیت کە هەم توندوتیژی بەرامبەر مناڵ ئەنجام نەدرێ هەم. بەرامبەر ئەو کەسە بەتەمەنە، بەڵام ئەمەش تۆ تا ڕادەیەک تۆزێک قورسە، ئەبێ کاری بۆ بکەی، ئەبێ هەردووکیان بەتایبەتی منداڵ تێبگەیەنی، چونکە ئەو تەمەنێکی هەیە، تەمەنێکی گەورەتری هەیە، ناتوانێ تازە تێناگا، ئەوە لە مێشکیا چەسپیوە، مامەڵەکردن لەگەڵیا قورسە، تۆ ئەبێ لەسەر منداڵەکە ئیش بکەی کە ئایا کەسی بەتەمەن کێیە، ئایا چۆن بتوانی مامەڵەیان لەگەڵا بکەی، ئایا چۆن خۆشەویستیان بۆ دەربڕی، ئەم وەکو کەسێکی لێهاتوو وەکو من و تۆ نییە، ناتوانێ هەنگاوەکانی ژیانی بنێ ناتوانێ وەکو من و تۆ ڕێ بکا یانی ئەمە ئەگە بە 10 جار و بە 20 جار و بە 30 جار و 40 جاریش بێ تێ ئەگا دوای چەند شەڕێکیش تێ ئەگا باشە دوای چەند ئاژاوەیەکیش تێ ئەگا بەڵام کاتی ئەوێ ناوەندە پەروەردەیەکانیش وەکو خۆمان ئێستا بۆ نمونە دادە هەیە لە دایەنگەیە تەمەنێکی زۆری هەیە باشە لە هەمان کاتا مناڵ چەند مناڵێکی زۆریشی لایە ڕاستە لەوانەیە نەتوانێ وەکو پێویست لەگەڵ ئەم مناڵانە بۆ خۆی گرفتی هەیە خۆی تەمەنەکەی هی ئەوە نییە لەگەڵ مناڵا بێ بەڵام لە هەمان کاتا ئەبێ ئەبێ بۆ نمونە ئەو ئەو دایەنگا ئەو دایەنگانیان ئەو باخچانە کەسانێک هەڵبژێرن تا ڕادەیەک لەگەڵ لەگەڵ منداڵا بگونجێت بەڕاستی لەگەڵ ئاستی تەمەنی ئەو مناڵ دایەنگەکەیە بگونجێ تۆ ناتوانانی کەسێکی تا ڕادەیەک بەتەمەن یاخود تەمەنێکی گەورەی هەبێ لەگەڵ مناڵێکی بچووکە یان ئەبێت تۆ هۆشیاری کۆمەڵایەتی پێ بەی بەو دادەیە یان ئەبێت کەسێک هەڵبژێری لە ئاستی ئەو مناڵەیە بێ بەڕاستی ئەمە بۆ کەمکردنەوە نییە بەڵام وەکو دایەنگەکان باسەکەم بەتایبەتی ئەبێ کەسی ئەکادیمی زیاتر بۆ دادە هەڵبژێرێ. خاتوو شنیار ئەو کۆمەڵگەیانە کامانن کە زۆرترین توندوتیژی تیا ئەکرێ بەرامبەر منداڵ؟ هەتا ئێستا داتایەک شتێک هەیە لەبەردەستا بۆی کە بۆمان دەرکەوێت سیفەتی ئەو کۆمەڵگەیانە چۆنە؟ بەڵێ کۆمەڵگەیەک پێشکەوتوو بێ یاخود کۆمەڵگەیەک دواکەوتوو بێ توندوتیژی هەر تیایە ناتوانانی تۆ دەستنیشانی حاڵەتەکە بکەی بڵێ تەنها لە کۆمەڵگا هەیە بۆ نمونە تەنها بڵێ لە کوردستانە هەیە باشە یان تەنها بڵێ لە ناوچەکانی ترا هەیە نا لە هەموو شوێنێک هەیە بەڵام ئەو ناوچانە یان ئەو کۆمەڵگایانەی کە تۆزێک ئاستی ڕۆشنبیریان دواکەوترە دواکەوتووترە بەهۆی شەڕەوەیە باشە بەهۆی ئاژە بۆ نمونە ئەوانەی ئۆکرانیا ئەو شەڕ و ئاژاوانەی ئۆکرانیا ئەوانەی ئێراق ئەوانەی سووریا یەمەن ئەمانە هەمووی چییە ناوچە گەلێکن باشە مەنبەعی ئەوەیە کە توندوتیژی تیا ئەنجام بدرێ مەنبەعی ئەوەیە کە توندوتیژیت بەرامبەر ئەنجام بدرێ وەک چونکە لەبەر ئەوەی کە بەهۆی چەند گرفتێکەوەیە گرفتی ئابووریە گرفتی کۆمەڵایەتیە شەڕ و زەبر و زەنگە ئەمانە هەمووی وا ئەکات چییە توندوتیژی ئەنجام بدرێ بەرامبەری. باشە یانی کاتێ منداڵێ لە دایکە بێ ئێستا وای لێ هاتووە لەگەڵیا ئەبێ یەکسەر ئایپادێکی بۆ بکڕێ و یانی لە تەمەنی کەمەوە بمانەوێ نەمانەوێ ئەم جۆرە ئامێرانە بەکارەهێنرێن و ئەو کۆمەڵە یاریی تێدایە کە منداڵ بەردەوام یاری پێ دەکا ئەمانەش هۆکارێکن بۆ زۆربوونی توندوتیژی لە منداڵا. بەڵێ. پرسیارەکەت زۆر جوان بوو من زۆر حەزەکەم کە باسی ئایپاد و موبایل کەم کە کێشەی گەورەی ئێمەیە بڕوات هەبێ یعنی ئایپاد و موبایل وای کردووە کە منداڵی ئێمە هی دایەنگا بە تایبەتی چونکە من خۆم لە دایەنگە دەوامەکەم یعنی وای کردووە کە کەسایەتیەک دەرچێ بڕوا بکە بڕوا بکە ئاگای لە ئەها ئەڵێ ئەڵێ ژیانێکی خەیاڵاوی لە مێشکیا خوڵقانوە ڕێک بەو شێوازەیە یەعنی ڕێک ژیانێکی خەیاڵاوی خوڵقانوە تەرکیزی بردووە تەرکیزی لاواز بووە لایەنی ژیری لاواز بووە ناتوانرێ بۆ نمونە جاری وای بانی مناڵەکە ئەکەیت باشە جوابت نایەتەوە ئەسڵەن هەر ئاگای لێت نییە خەریکی ئەمە بۆ ئایپاد و موبایل کە بەدواداچوون ئەکەیت چونکە مناڵی دایەنگە مناڵێکە هی ئەوە نییە بتوانێت قسەی لەگەڵا بکەیت و گفتوگۆی لەگەڵا بکەیت بەو شێوازە بەڵام پەنا ئەبەی بۆ کێ؟ بۆ دایک و باوکەکەی بەڵێ بۆ خێزانەکەی ئەتوانی کە هاوکار بن لەگەڵتا کە بەدواداچوونی بۆ کەی ئەڵێ چی ئەڵێ من لە تەمەنی شەش مانگیەوە ئایپادم بەکارهێناوە بۆ نمونە بەرامبەر بۆ مناڵەکەم لە تەمەنی ساڵەوە ئایپادم بەکارهێناوە ئێ بەداخەوە ئەمە گرفتێکی گەورە بۆ تۆ دروست ئەکا تۆ ئەتەوێ مناڵێک دەرچێ من من یەکسەر ڕاستی بکەمەوە مناڵێک دەرچێ من وای لێ بکەم کە دوور لە ئایپاد بێ بەتەنیا ناتوانم کە تۆ خۆت ئایپادی لێ دوور نەخەیتەوە خۆت موبایل و یاری ئەلکترۆنەکانی لێ دوور نەخەیتەوە بەڕاستی زۆر زۆر کەیسی وا هەیە بەداخەوە یانی دایک و باوک ئەبێ هاوکار بن لەگەڵمانا بۆ ئەو بابەتانە چونکە ئایپاد و موبایل کێشەی گەورەی ئێمەیە لەناو دایانگەکانا. زۆر باشە خاتوو شنیار ئەو مناڵانەی کە توندوتیژیان بەرامبەر ئەکرێ یاخود لە ژینگەیەکە گەورە بوون کە توندوتیژی تیایە زۆرە لێکەوتەکانی چییە بە لەسەریان و لە داهاتووە کە ئەم مناڵانە گەورە بن کەسانی چۆنیان لێ دەرەچێ؟ دەستت خۆش بێت. لێکەوتەکانی توندوتیژی زۆر زۆرن یەکەم لێکەوتە بۆ مناڵ کە ئەوەی فام ئەکاتەوە گەورە ئەبێت و ئەبێت بە کەسایەتییەک یان ئەوەتا کەسایەتیەکی لاواز دەرەچێ یان ئەوەتا کەسایەتیەکی زەبر و زەنگ دەرەچێ باشە یان ئەوەتا کەسایەتیەک دەرەچێ تووشی چێ بێ نەخۆشی دەروونی ئەبێ باشە زۆر خانممان هەیە کە ئەبرێن بۆ بۆ نمونە خەسخانەی سۆزی دەرونی یان ئەو بابەتان ئەمانە هەموو چی بوون؟ هۆکارە کۆمەڵایەتیەکان بوون کە وای کردووە ببێت چی؟ ببێتە هۆی ئەوەی کە تووشی حاڵە شڵەژانێکی دەروونی ببێت، تووشی ئەوە ببێت کە ببرێتە نەخۆشخانەیەکی دەروونی. باش ئەمە بە هۆی چیەوەیە؟ بە هۆی توندوتیژیەوە بوو. واتە لێکەوتنەکانی لێکەوتەکانی توندوتیژی ئەوەیە بۆ نموونە یان تووشی گۆشەگیریەکی زۆر ئەبێ. باشە ناتوانێ ئەمەش هەر با لە لایەنە دەروونیەکەوە بۆ لایەنە دەروونیەکە ئەگەڕێتەوە باشە یانی لێکەوتەکانی توندوتیژی زۆر زۆرن بەڕاستی کە باس بکرێ بەڵام ئەوەی کە گرنگە ئەوە یان ئەوەتا کەسێکی زۆر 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 گۆشەگیر دەرەچێ یان ئەوەتا تووشی دەروونی ئەبێ نەخۆشی دەروونی ئەبێ یان ئەوەتا کەسێکی توندوتیژکار دەرەچێ لە داهاتووە. باشە یانی بێجگە لەو بابەتەی کە باسمان کرد زۆر جار بابەتێکی تریش هەیە دەوترێت زۆر نازدان بە منداڵ یاخود زۆر خۆشویستنی منداڵ بە جۆرێک کە ئیتر تۆ هەموو ئاسانکاریەکی بۆ بکەی ئەگەر هاتوو لە داهاتووە ئەم متەتەلەباتانە یاخود ئەو داواکاریانی ئەو منداڵە هەیەتی بۆی پڕ نەکەیتەوە ڕەنگە پەنا باتە بەر توندوتیژی ئەمانە تا چەندێک ڕاستن ئایا بەڕاستی دایک و باوک دەبێ لە نازدان کەم بکاتەوە بۆ ئەوەی بڵێین ئیتر ئەم منداڵە توندوتیژ نەبێ یاخود جۆرێک لە جۆرەکانی تر؟ خاتوو هۆنیا مەسەلەی نازدان و مەسەلەی نازپێدان بابەتێکی تەوەرێکی زۆر زۆر گرنگە بەڵام تەوەرێک و باس و خواست زۆر زۆر هەڵەگرێ بەڵام بە شێوازێکی کورت بەڵێ بە شێوازێکی کورت ئەگەر تێتان بگەیەنم نازپێدان تۆ ناتوانانی لە تەمەنێکی گەورەیە چارەسەری بکەیت ئەبێ لە تەمەنێکی مناڵە دەست نیشانی بکەیت تۆ ئەگەر لە تەمەنی مناڵێکە لە تەمەنی مناڵیە لە تەمەنی سێ ساڵیا لە تەمەنی دوو ساڵیا ڕاست و غەڵەتت پێ پیشان نەیا هەندێک شتت فێر نەکرد ئاداب و تەقالید و بابەتەکانی کۆمەڵگا ئەوەی کە گونجاوە بۆ کۆمەڵگا و بۆ کولتوور و عاداتی خۆت ئەوەی بابەتە ڕەوشتیەکانن بۆ مناڵ کە باس ئەکرێ باشە تۆ فێری مناڵەکەت نەکرد لە گەورەییا زۆر قورسە بێی چارەسەری بکەی چارەسەرکردنی ئاسان نییە تەئکید بە چارەسەرت بۆ ناکرێ. تەئکید بە بۆ تۆ لە مناڵیەوە لەسەر ئەو ڕێچکەی ڕاتهێناوە باشە ئەویش وەکو ئیسفنج ئەوەی وەرگرتووە کە تۆ پێت بەخشیوە کە تۆ پێت داوە چاوەڕێی ئەوە بکەی کە باش بێت نا کەواتە تۆ ئەبێ لە مناڵیە سنوورێکی دیاریکراو بۆ ئەو مناڵە دابنری بۆ ئەوەی کە بتوانرێت لە گەورەییە ئەو گرفتانەی بۆ دروست نەبێت کە نەتوانی کۆنترۆڵی بکەیت. قسەکانت خۆش بن شنیار خان زۆر سوپاس بۆ ئامادەبوون ئێمە لە کۆتایی بەرنامەکەماناین گەر خاڵێکی تایبەت ماوە حەز بکەی ئاماژەی پێ بکەی لە خزمەتتان. زۆر سپاست دەکەم دەست و چاوی ئێوەش خۆش بێ سپاستان ئەکەم تەنیا ئەوەنە ئەڵێم دایک و باوک پێویستە هاوکارمان بن بەڕاستی ڕێنماییکار بی لە دەزگایەکا بی کە کار بکەی کە تۆ دایک و باوک بوویت ئەبێت هاوکار بی لەگەڵمانە بۆ نمونە توێژەری کۆمەڵایەتی بەڕاستی ناتوانێت بە تەنیا هەموو گرفتەکان چارەسەر کا ئەگەر تۆ خۆت هاوکار نەبی لەگەڵمانە بەڕاستی جاری وا ئەمە توێژەری کۆمەڵایەتی چیە کە ناتوانێت گرفتێک چارەسەر بکا ئی باشە ڕاستەکەی بەڵام کە تۆ نەتوانی یارمەتیکی من بەی منیش ناتوانم یارمەتی تۆ بەم بەڕاستی. دواجار ئەویش لەسەرێتی خۆی ڕۆشنبیر بکات. حەتمەن کە تۆ خۆت نەتوانی بە هاوکاری من بی منیش ناتوانم هاوکاری تۆ بم لە هەمان کاتیشا میدیاکان دەزگاکانی میدیا بەڕاستی ڕاگەیاندن ئەمانە ئەبێت چاوێکی زیاتری پیا بخشێنرێتەوە بۆ ئەوەی کە وا بکات توندوتیژی ئەنجام نەدرێ بە مناڵ بۆ نمونە جاری وایە فلیمێکە ئەڵقەیەکە توندوتیژی تیایە ئەبێت تۆ لەگەڵ عادات و تەقالید و کۆمەڵگەی خۆتا بگونجێ ئەم مناڵە سێرەکە جاری وایە ئەڵێ بۆ تەمەنی سیانزە ساڵ بەرەو سەرەوە باشە مناڵێکی شەش ساڵە سێریەکە ئێ ئەمە چییە؟ باشە ڕاست دەکەی بەڵام خۆ خێزانەکەی هۆشیارێکی وای نییە نێڵن ئەم مناڵە سێری ئەو فلیمە بکە سێری ئەو ئەڵقەیە بکە باشە لە هەمان کاتیشا دەزگە ڕاگەیاندنەکان هاوکارین کەوایە چییە تاکێک کە بۆ دەرەچێت تاکێکی ناتەندروست و توندوتیژکارە بۆ دەرەچێت لە کۆمەڵگا. ئێمە زۆر سپاس دەکەین سپاس بۆ خاتوو شنیار وشە پسپۆری کۆمەڵایەتی. سپاس بۆ ئامادەبوونی. ئومێد دەکەین کە سوودێکمان گەیاندبێ و توانیبێتمان کۆمەڵە زانیاری باش لێرەوە بگەیەنین.